ئێستاش کەسایەتی زۆر زۆر، یعنی کەسایەتی بەناوبانگ دێ، کەسایەتی زەنجین دێ، کەسایەتی هەیە، کێشەی هەیە، کێشەی کۆمەڵایەتی دێ، ئاژەڵێک یان باڵندەچی لەمە دەکڕی ماڵی بیتن، هەتا خودی خۆی مێشک خۆی ساف دەکاتن لەگەڵ ئەوەی کاتێک خۆشی لۆ خۆی دروست دەکاتن لەگەڵی. ئێستا یەک بەخۆم خودی خۆم ئەمن هەیتم ئاژەڵم هەیە هی خۆم بەخۆم لۆ خۆم ئینتاجی دەکەم و هی خۆشمە، ینی کڕین و فرۆشتنی پێوە ناکەم. بەڵێ ئی خۆمە و خودی خۆمە، تەنیا لۆ خۆشی خۆمە و خۆشم دێ، ینی شتەکە کەیفم پێ دێتن، ناتانم بە هیچ پارەشی بیفرۆشم. ئێستا ئەوانە لێرە دەبینین مەسەلەن پشیلەی تێدا، چەندەها جۆری سەگی تێدا، ئەوانە چێندەرینە لێرە ئینتاجیان لێوەرگیرا؟ ئێستا ئەمن هەمە ئۆکرانیم هەیە، خودی خۆم ئۆکرانیم هەیە، ئینتاجی خۆمم هەیە، ئێستا نیشانتانی دەدەم. ئەوانە ئێستا ئەو نەوعیەتیان، ئەویان لولو فۆکسە، ئەویان تیڕیەرە، ئەوانە فەڕەنسین. ئۆکرانی بە دەرەجەیەک لە هەموو بازارە حکوم دەکاتن، لەسەر هەمووی فقط لە شێر و پڵینجی گرانتر نییە. باشە هۆکارەکە چییە؟ لە ڕووی جوانیەوە جوانە یاخود؟ جوانیە و لە ڕووی ئەقلیەتیشەوە، ئەقلیەتیشیان زیایە لەگەڵ هەموو جۆرە سەگێک، لە عاقلی، لە بیرکردنەوە، لە تێگەیشتن، لە کردنی پیساوی ئەو شتانە، هەموو شتێکی لەگەڵ هەموو حیوانێک جودایە، لەگەڵ هەموو ئاژەڵێک.